دایە گیان سڵاوت بێ. باش بە قوبان. کێشەی تێ تۆ چی ئەمڕۆ کاتوی موچە وەرگرتووە؟ وەڵای کێشەکەم لەوەیە پەنجایانێ بڕم 3000 وەرەگرم، 3000 بەشم ناکات، بەش عیلاجەکانم ناکات. وتیان بای دوو مانگ عاش وەرگیرایەوە یەک مانگیان ناینێ. باشە بۆچی 50 هەزاریان لێ بڕیوی؟ وەڵا نازانم پرسیار لە خۆیان کە لە کامە حەمە وان بڵێ. باشە خۆ تۆ خانەنشینی وایە؟ نەوەڵا هیچ شتێک نیم با کاکە گیان، هیچ شتێک نیم، هیچ معاشێکشمە ناو نییە، هینەکەی دایکشمیان بڕێ وایە هینەکەی دایک بکراتە سەر من. باشە تۆ موچەی کەمەندامی وەرگری وایە؟ بەڵێ. باشە مانگانە چەند وەرئەگری تۆ؟ 3000. بەڵێ ئەوە تا 3000ەکەم پێیە بەخوا. قابلە هەم درۆ بکەم؟ نانا دوور لە تۆ. ئەوەتا 3000ە بەس عیلاجەکانم ناکات. نەخۆشی چی هەیە؟ شەکرەم هەیە، غودەم هەیە، زەختم هەیە، دوو شەکرا خۆم. باشە بۆ نمونە لەکانم یەکی دوو دوو عەمەلات کرا، خوێنەکەم بەس دروست دەکات. بەخوا ماڵی ئاوە دکتۆر ئاسۆ دکتۆر تەها یارمەتی مەیەن. باشە بۆ نمونە تۆ پرسیارە نەکرد لە ژوورەوە هۆکار چیە کە 50 هەزاریان لێ بڕیوی؟ پێم وتون گوێم لێ ناگرن. بۆچی گوێم لێ ناگرن؟ کەڕن چی؟ وەلا کەو پەنجانێ بڕم هەر 3000 وەرەگرم. ئەخە 3000 ما مەعقولە؟ بۆ هەمیان 150 3000 وەرەگرم. دە نە دایرەم نە هیچ شتێکم. معاشی دایکمیان بڕیوە. دایکشم نەماوە نە باوکم ماوە. باشە دۆخ و گوزەرانە چۆنە تۆ باسی ئەوم بۆ بکە. چۆن بێ وەکو براکەم چۆن بێت؟ برای بەخوا پێی نییە، ئەوشی فرەی خۆیەکەوێت. خوشکم ئەوژی هەر یان فرەی خۆیانەکەون. ئەدی من هەبێ ئەو 3000 بڕم ڕێگاوە. داواکاری و چییە لێرەوە؟ وەڵای داواکان پێ ئەو پەنجامە بگەڕێتەوە. ماوەی چەندێکە 50 هەزاری لێ بڕاوە؟ وەڵای دەمێکە. وەڵا دەمێ ساڵە. دەمێکە بیرم نایە بەخوا.